واش چون هاوکاریەکان لە شەوێکی تاریکدا گێندرانە زیان لێکەوتوانی بوومەلەرزەکەی باکوور و ڕۆژئاوای کوردستان. هەرو هەر شەر پارچەی کوردستانی برا ببە یەک ئەم دخوازن یەکێتی والله يا كيما تنا ام نبن ياك ام هرن ياك بياك في مكان شو روجان خست السرياك بابا هانا وسوني زيان لي كوتوان زيانكاني باكوري كردستان غورتر بو بەڵام کارە ساتەکە لە ڕۆژئاوای کوردستانە.